دەست خۆش، بێگومان ئەم ڕۆژ یەکسەر ڕاستەوخۆ با بچین لای تەوەرەکانی ئەمڕۆمان کە زۆر جار باسیەوەکەین. ئێمە بەیانیان کە هەڵەسین هەر یەکێکمان ئەچینە سەر کار و پیشەی ڕۆژانەی خۆمان، بەڵام زۆر بابەت هەیە کە پەیوەستە بە ژیانی تاکی یا خودی خۆمان و ئەویش ئەوەیە تا چەند خۆمان زاڵەبین بەسەر ئەوەی کە ڕۆژەکەمان بزانین خۆش بێت، ڕۆژەکەمان بتوانین بە شێوەیەک بەڕێکەین کە گرفت نە بۆ خۆمان، نە بۆ خێزانمان، نە بۆ چواردەورمان، نە بۆ شوێنی ئیشمان دروست نەکەین. ئەمەش پێویستی بە چیە؟ ئەمە پێویستی بە کەسانێکی بەهێزە کە بتوانن هەر لە سەرەتای تەمەنیانەوە بە شێوازێک پەروەردە بووبێتن، چونکە من هەموو کاتێ وتوومە ئەو لایەنانەی کە پەیوەستە بە خودەوە پەیوەستە بە سەرەتای ژیانی مناڵی تۆ کە چۆن پەروەردە کرایت و لە قۆناغەکانا بە چ شێوازێک هەنگاوت ناوە. ئەمەش پێویستی بە کەسانی بەهێزە کە بتوانێ ڕووبەڕووی کێشەکان بێت و ئێستا ئەبینی ڕۆژانە هەڵەسی لەوانەیە کێشەی خێزانێ هەبێ، کەسێک هەیە نەخۆشی هەیە یاخود کەسێک هەیە لەوانەیە کۆمەڵێک گرفتی هەبێ، زۆر جار ئەو کەسانەی کە بەسەر خۆیانا زاڵە بن، بەسەر خودی خۆیانا زاڵە بن، ئەڵێن کەسانێکن کە ئەتوانن ژیانێکی باش بەڕێ بکەن لەبەروی کە گرفت بۆ خۆیان دروست ناکەن، بەڵام زۆر کەس هەیە بەڕاستی کێشەیەکی خۆی هەیە هەر لە ماڵ ێتە دەرەوە هەر لە داخڵ بوونی بۆ ناو ئوتومبێلەکەیەوە هۆڕین لێیان و قسەی نەشیاو بە چواردەور و یانی ئاست بە کوردیەکەی خۆمان ڵێ داخەکەی خۆی جا ئەڵێ میزاجم تەواو نیە وازم لێ بێنن. ئەمە ئەوە ناکەینێتە سەر ئەوەی کە تۆ لەبەرئەوەی کە خۆت باری دەروونیت خراپە گرفتەکە بۆ خەڵک بۆ خەڵکی کە بگوێزیتەوە ئەنجا بە تایبەت ئەگەر لە شوێنی کارەکەت بێ چ کەسێکت لەگەڵایە ئەم کەسانەش بێگومان لە تۆوە ئەتوانن وزە وەرگرن ئەشتوانن وزە و لێبەرن یانی بە شێوازێ مامەڵەیان لەگەڵا بکەی کە تۆ بیتە کەسێک لەوانەیە کۆمەڵە گرفت و کێشە دروست کەی. ئەمەش هەمووی ئەکەوێتە سەر ئەوەی کە چۆن بتوانین ئێمە لە کاتی هەڵچوونەکانمانا بەسەر خۆمانا زاڵ بین. زۆر گوێمان لەوە بووە زۆر کەس هەیە ئەڵێ کەسەکەی بەرامبەرم زۆر هەستا بە هەڵچوونێکی زۆر، بەڵام من خۆم بە دانم بە خۆما گرت چونکە چەند دەقەیەکە و ئەو شتە نامێنێ. کەواتە بزانین ئێمە تاکەکانی خۆمان بە پێی ئەو ژینگە و کۆمەڵگایەی کە تیاین تا چەند توانیومانە دان بە خۆمانا بگرین لە کاتی هەڵچوونەکانا. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز محەمەد مینانی وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. فەرموو کاک محەمەد. سڵاوتان لێ بەیانی باش، بەخێر بێیت، بەخێر بێیت سەرچاو، فەرموو بەخێر بێیت. باشی زۆر سپاس، سەلامەت بن ان شاء الله. بەخێر بێی کاک محەمەد. زۆر سپاس. دووبارە بەخێر بێیت. مەمنون، زۆر سپاستان ئەکەم، سەلامەت بن ان شاء الله. بابەتەکەمان یەکسەر بەم تەوەرە دەستمان پێکرد لەگەڵ پەیوەندە. ئێمە تا چەند ئەتوانین وەکو خودی خۆمان زاڵ بین بەسەر خۆمانا، ئەمە پێویستی بەوەیە کە ئێمە لە مناڵیەوە بینای ئەمە بکەین یاخود چۆن؟ ئەتوانین. بەڵێ. جارێ هەواڵە خۆشەکە وەیە ئەتوانین. بەڵێ. ئینجا سلام علیکم. بەخێر بێی سەر. هیوادارم زۆر زۆر باش بن ان شاء اللە. زۆر سپاس. تەبعەن زۆر سپاس بۆ کورسات بەڕاستی هەمیشە تەوەرەکانی بزبت ئەو پێداویستیانەن کە ئێمە ڕۆژانە لەگەڵمانایە ڕۆژانە پێویستمانە و کاریگەری زۆری لەسەر لایەنی دەروونی و لایەنی جەستەیی و چواردەور و کۆمەڵای هەمووی هەیە. یعنی بەڕاستی سوپاس بۆ تۆ بۆ ئێوە بۆ تەورەکانتان. هەواڵە خۆشەکەش ئەوەیە بەڵێ ئەتوانین ئەتوانین هەڵچوونەکانمان کۆنترۆڵ کەین ئەتوانین توڕەبوونمان کۆنترۆڵ کەین پەیوەندی بەوە نییە کە من مانگێک پێش ئێستا نەخۆشیێکی دەروونیم هەبووە مانگێک پێش ئێستا ئیشم لەسەر لایەنی دەروونیم نەکردووە مانگێک پێش ئێستا کەسێکی هەڵچوو بووم بەردەوام توڕە بووم ئەگەر بمەوێ ئەتوانم. قسەیەک هەیە ئەڵێ ئەگەر بتەوێ هەزار ڕێگای بۆ ئەدۆزیتەوە ئەگەر نەتەوێ هەزار بیانوو. ئەگەر بمانەوێ ئێمە چیەکەین؟ ڕێگاکان ئەدۆزینەوە. ئەها جا بۆی بزانین لەوەی کە ئایا ئەمانەوێ یا نامانەوێ بزانین بیانوەکانمان زیاترن بۆی یان ڕێگاکانمان بۆی. کەواتە هەر کاتێک هەر کەسێک توڕەییەک لە گومانی تیا نییە یانی ئەوە نییە بڵێم کەسێک هەیە توڕەیە توڕەیی بوونی هەیە شتی وا نییە هەموومان توڕەبوونمان هەیە یانی کۆی مرۆڤایەتی وەکو تایبەتمەندیەک وایە. وەکو چاو وایە چۆن هەموومان چاومان هەیە چۆن هەموومان دەستمان هەیە بەڵام ئەمە بابەتێکی هەستیە هەموومان توڕەبوونمان هەیە بەڵام خۆمم ئاستی توڕەبوونەکەم زۆر بەرزە زۆر بەرزیەکەمەوە یا با بڵێم و زۆریش دەری ئەخەم و هەر منم دانی پیانانم هەر منم دان بە خۆمە ئاگرم هەر منم کەسایەتیم وایە بەهێزم. پێغەمبەر علیە سڵات وسلام ئەفەرموێت، کەسی بەهێز ئەو کەسە نیە کە لە زۆران بازیا بەهێزە، کەسی بەهێز ئەو کەسەیە لە کاتی توڕەبوونا دان بە خۆیا ئەگرێت، سەیتەرەی بەسەر توڕەبوونەکانی خۆیا ئەکات. کەوایە بەڵێ ئەتوانین توڕەبوونەکانی خۆمان کۆنترۆڵ کەین. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێین لەوەی کە پەروەردەیەکی تەندروست لە مناڵیا ڕەنگدانەوەی ئەبێت لەسەر کەسایەتیەکی باشی لە داهاتوە ئەکرێ بڵێن کاتێک کە مناڵ هەر لە نێو خێزانە پێشەوەی کە بچێتە ناوەندەکانی خوێندن ئەگەر بە شێوەیەکی نەرمونیان و لەسەر خۆ مامەڵەی لەگەڵ بکرێت و هەڵچوون نەبێت و توڕەبوون نەبێت لێی وردە وردە وای لێبێت کە ئەو مناڵەش فێر بێت لەوەی کە هەموو ژیانی بابەتەکانی بە هێمنانە و بە لەسەرخۆیی مامەڵە بکات و چارەسەری کێشەکانیشی بکات. بە دڵنیاییەوە پێت ئەڵێم زۆربەی هەستەکان پەروەردەیین، لە پەروەردەوە بەرهەم ئەهێنرێن. بەڵام ئەوەی کە وتم مژدە خۆشەکە ئەوەیە کە ئەگەر لە ڕابردووشا پەروەردەیەکی یانی بیر لەوە نەکرابێتەوە توانای کۆنتڕۆڵکردن هەیە. بەڵام هەمیشە ئەڵێم ئەم توانای کۆنتڕۆڵکردنە قورسترە. کوردەواری خۆمان زۆر جوان هێڵێ ئەڵێ خۆپاراستن باشترە لە چارەسەرکردن. ئەو پەروەردەیە پاراستنە لەوەی کە کەسێک تووڕەبوونەکانی، هەڵچوونەکانی زیاتر بێ. کاتێک کەسێک لەسەر بنەمایەکی دروست پەروەردە ئەکرێ، ئەمە چارەسەرت کردووە. ئەمە پێویستت ئەمە پارێزگاریت لێ کردووە. پێویستت بەوە نییە لە تەمەنێکی ترا بە قورسی چارەسەری کەی. چونکە وەک هەمیشە باس ئەکرێ زۆربەی چارەسەرەکان زیانی لاوەکی بەدواوەیە. بەڵام ئەوەیە ئەتپارێزێ لە شتێکی گەورەتر، لە زیانێکی گەورەتر، لە خراپەیەکی گەورەتر. بە دڵنیاییەوە و خۆشبەختانە ئەیڵێم پەروەردەی ئێمە ئەمڕۆ لەبەرئەوەی بەشێکی زۆری ئایین بەسەریا زاڵە و ئایینیش بە تەواوی پشتگیری ئارامگری ئەکات چونکە خوای گەورە ئەفەرموێ، ان اللە مع الصابرین، خوای گەورە بە دڵنیایی لەگەڵ ئارامگرانایە. ئێ ئەمە یانی تۆزێ زاڵە بەسەر پەروەردەی ئێمەیا، هەرچەند زۆر جار لەبەر بارودۆخ و لەبەر هەندێ هۆکار ئێمە توڕەبوون یانی وا دەرەکەین کە هەمیشە توڕەبوون بە ناو چاومانەوەیە، هەم وا دەرەکەین کە هەمیشە توڕەبوونێکی زاڵ بەسەرمانەوەیە، بەڵام بە کۆی گشتی هەر باشین و ئەشکرێ باشتر بین، بەڵام بە دڵنیاییەوە پەروەردە کاریگەری تەواوی هەیە. باشە کاک محەمەد زۆر جار ئەڵێین ئێمە لەوانەیە وەکو خودی خۆمان کەسێکی تەندروست بین، بەڵام بارودۆخ و ژینگەکە وامان لێکا کە بەردەوام هەڵچوونمان پێوە دیار بێ. یانی زۆر کات کۆمەڵێ لایەن هەیە کە ئیتر مرۆڤەکان لە بارودۆخی ئاسایی لابان. بۆ نموونە ئێستا بارودۆخی ئابووری کاریگەریی زۆری هەیە. دروستە. بارودۆخی کۆمەڵایەتی و ژینگەکە کاریگەرییەکی زۆری هەیە. بارودۆخی خێزانی کاریگەرییەکی زۆری هەیە. کەواتە ئەم هەموو لایەنە هەبێ و ئەم هەموو تەوژمە هەبێ لەسەرت، ئێمە چۆن خۆمانی لێ بپارێزین لەم بەینانەیا؟ چۆن بتوانین خۆمان ڕاگر کەین؟ هێزەکە ئەوەیە. ئەوەیە هێزەکە. من و تۆ ئێستا زۆر ئاسایی گفتوگۆیەکی نەرمونیانانە ئەکەین. کەسمان لە کەسمان توڕە نابین. ئەمە ئازایەتی کەسمانی تیا نیە لەم قۆناغەیا. ئازایەتیەکە ئەوەیە من هەڵەیەک ئەکەم بەرامبەر بە تۆ شایەنی ئەوەیە کە زۆر کە تۆ زۆر توڕە بی. دان بە خۆتا ئەگری. ئازایەتیەکەی تۆ. ئە لەویا دەرەکەوێت. ئارامگرییەکەی تۆ ئە لەوەیا دەرەکەوێت. ئارامگریی کەسی توڕەبوو لەو کاتەیا دەرەکەوێت کە هێزێک هەیە پاڵی پێوە نێ بەرەو توڕەبوون. هەڵەیەک ئەبینێ، ڕووداوێک ئەبینێ، دۆخێکە، چواردەوریەتی، هەر هۆکارێک لەو هۆکارانەی کە تۆ باست کرد وا ئەکەن کە ئەم کەسە توڕە بێ. هێزەکە وا ئەکات کە ئەم دان بە خۆیا بگرێ. کە لەو کاتی توڕەبوونەیا، لەو کاتی کە هۆکارێکی هەقی هەیە بۆ توڕەبوون، توانی دان بە خۆیا بگرێ، ئەمە کەسە بەهێزەکەیە و ئەمەش پێ وترێ ئارامگری. یانی ئەبێ ئاگاداری ئەوە بین ئێستا کە هیچ شتێک ڕووی نەیاوە کەسێک توڕە نییە، مانای ئەوە نییە ئەم کەسە ئارام و لەسەر خۆیە. ئەو کاتە ئارام و لەسەر خۆیە کە شتانێکی خراپ ڕوو ئەیەن و بە دڵی ئەو نین و ئارامی لەسەر ئەگرێ لانی کەم توڕەبوونەکەی تەبعەن زۆر جار ئارامیشی لەسەر بگرێ بە دەموچاویەوە هەر دیارە بەڵێ. بەڵام نایخاتە سەر زمانی چونکە بە دڵنیاییەوە حەتا ئەڵێ دادوەرێکی بەڕێز کە من ڕێزم بۆ دادوەرە بەڕێزەکان هەیە لە کاتی توڕەبوونا نابێ بڕیار بات لە کاتی توڕەبوونا بڕیاری لێ وەرناگیرێ بۆ لەبەرئەوەی لەگەڵ ڕێزم، توڕەبوون کە گەشتە ئاستێکی زۆر بەرز، ئەقڵ ئەوەستێنێ تەواو ئەچێتە بری ئەقڵ. ئێ بڕیارەکانی توڕەبوونیش بە دڵنیاییەوە هەمیشە بڕیاری تۆڵەسەندنەوەن، کەواتە بڕیاری ئەقڵانی نین، کەواتە بڕیارێکی باش و ژیر نین، کەواتە بڕیاری دادوەرێک لە کاتێ زۆر توڕەیە وەرناگیرێ. زۆر باشە جا ئێمە زۆر کەسمان هەیە بەڕاستی لە هیچ کاتێکا توڕە نابێت تەنانەت ئەگەر حاڵەتێکی ناخۆشیشی بەسەرا بێت و بکەوێتە بارودۆخێکی ناخۆشیشەوە هەمیشە ئارامگرە بەڵام ئەبینین هەنێ جار ئەم جۆرە کەسانەش لەلایەن کەسی بەرامبەریانەوە ئیستغلال ئەکرێت لەبەرئەوەی کە ئەڵێ خۆ من هەرچی بکەم ئەو هەر توڕە نابێت هەندێ جار ئەم توڕە نەبوونەی وا ئەکات لەوەی کە زۆر زۆر بارودۆخی ناخۆشتریشی بەسەریەت لە ژیانیا. تەماشاکە یانی ئەگەر کەسێک بۆ نمونە ئەو تایبەتمەندیانەی هەیە کەسێکی تر ئیستغلالیەکە غەڵەتی ئەم نییە ئێ ئەم ڕێگە دروستەکە بەکار ئەهێنێ ئەم ڕێگە ڕاستەکە بەکار ئەهێنێ کەسێک سەرۆت و سامانێکی هەیە دزێک ئەچێتە ماڵی و دزیەکەی لێکا هەڵەی ئەو کەسە نیە کە سەرۆت و سامانی هەیە هەڵەی دزەکەیە با بڵێین ئەچێ دزی لێ ئەکا ئێ ئەمیش بە هەمان شێوە وایە دزی لە کەسایەتی ئەم کەسە ئەکات هەڵەی ئەو نیە کە یانی ئەو یەکێکە لە تایبەتمەندیە زۆر زۆر بەرزەکانی من هەمیشە وا ئەڵێم ئەڵێن ئەڵێم کاتێ پێت ئەڵێن زۆر باش مەبە لەبەرئەوەی بە هەڵە وەڵام ئەدرێیتەوە تو زۆر باش بە ناکرێ لەبەر هەڵەی بەرامبەر. سروشتی باشی خۆت تێک بەیت و ببی یانی خراپ مامەڵە بکەی. ناکرێ لەبەرئەوەی بەرامبەر ئیستغلالی من نەکا هەنێ جار توڕە چونکە توڕە بوون یانی مێشک ئەوە وەرەگرێ تۆ چی ئەکەی مێشکت وەریەگرێ هەرچەند مێشک خۆی بڕیاردەری ئەوەیە کە تۆ چی ئەکەی بەڵام زۆر جار تۆ ئەڵێ فێڵ لە مێشکی شت ئەکەی ئەم کەسە خۆی تایپ تایپی ئەم کەسە بەو شێوازەیە توڕە نابێ ئارامگرە لەسەر خۆیە بەڵام بۆ ئەوەی ئیستغلال نەکرێ بڕێک جار خۆی وا دەرەخا کە توڕە بێ مەگەر نا ئێ ئەم چەند جارێک ئەمە دووبارە کاتەوە ئەم توڕەبوونە بێ بە بەشێک لەم. کەواتە تایبەتمەندێتی خۆی لەدەست ئەیات. کەواتە باشترین شت ئەوەیە پارێزگاری لە سروشتی خۆمان بکەین، ئەگەر سروشتە پاکەکە بوو حەتمەن، بەڵام ئەگەر بۆ نموونە خۆ توڕەبوونیش سروشتی هەموومانە. بەڵێ. ئەم توڕەبوونە شایەنی پارێزگاری لێکردن نییە، شایەنی چارەسەرکردنە، شایەنی گۆڕێنکارییە. توڕەبوون وەکو خوویەک وایە ئەتوانین بیگۆڕین، بەڵام مەرجە لەبری ئەوە شتێکی تر ئەنجام بەین. بۆیە بە بڕوای من باشترین شت ئەوەیە ئەو کەسە پارێزگاری لە سروشتی خۆی بکات و ئەبێ ئێمە ڕوو بکەینە ئەو کەسانەی کە ئیستیغلالی ئەم وەزعە ئەکەن بەڕاستی ئەبێ ڕوومان لەوان بێ نەک لەم کەسەی کە تایبەتمەندیکی باشی هەیە. باشە چۆن بتوانین خۆمان لەو کەسانە بپارێزین کە بەردەوام ئەم هەڵچوونانەیان هەیە چونکە زۆر جار ئەو وزەت لێبا زۆر جار وا لە تۆکا کە بارودۆخی تۆش تێک بات. ئێمە ڕۆژانە بەرکەوتنمان هەبێ لە ئیشمانا بێ لە دەرەوەمان بێ لە شوێنی کارکردنمانا بێ یاخود لە ناو بازاڕ و شوێنە گشتیەکانا بێ چۆن خۆمانیان لێ بپارێزین؟ تەبعەن ئەوانیش دوو تایپن جۆرێکیان پێی وانیە ئیستغلالی تۆ ئەکا یانی با بڵێم نازانێت لەوەی کە ئەم وەزعە ئیستغلال کردنی تۆیە بەشێکی یانی هەر بەڕاستی خۆی هەستی پێ ناکا و بەشێکیشی خۆی هەستی پێ ئەکات و ئارەزوومەندانە ئەمە ئەکا ئەوەی ئارەزوومەندانەیە بێ سنووری بۆ دانی تەواو یانی زۆرترین بەرکەوتنەکانت کەمی کەیتەوە بۆ ڕێژەی 70% با بڵێین 40 خوارتر نازانم 30 20 دواتر وردە وردە وای لێ ئەکا ئەویش هەر بەڕاستی تەبعەن کە تۆ کاردانەوەت هەبوو کارت هەبوو بەرامبەری ئەویش کاردانەوەی ئەبێ. کاردانەوەکەی ئەوەیە یەتە سەر ئەو ڕێگەی کە تۆ ئەتەوێ ئەگەر بە ڕێژەی 100% یش نەبێ. ئەو ڕێژەی تری کە با بڵێم نائاگایانە ئەماکا یانی بەبێ مەبەست بۆ نمونە ئیستغلالی وەزعەکەی تۆ ئەکا چونکە هەردوو جۆرەکە هەیە وەک وتم ئەشێ ئەمەیان یانی بە ئاگا بهێنرێتەوە یانی مەرج نییە کە من لە لە کارێکی تۆ تووڕە نابم هەستم نەبێ لێی تێنەگەم پێی نەزانم ئەم بابەتانەی تۆ یانی بریندارم ئەکا با توڕەم نەکا بەڵام بریندارم ئەکا یانی ئەبێ ئاگادار چەند جارێک ئاگادار کردنەوەی تەسەورەکەم کاریگەری باشی ئەبێت. زۆر باشە هەندێک کەسیشمان هەیە کە توڕە ئەبێت لەو کاتە ئەڵێ لەژێر کۆنتڕۆڵی خۆمانە بۆ لەژێر دەسەڵاتی خۆمانە بۆ لەوەی کە توڕە ئەبم بەڵام دوای ئەوە ئەبینین دوای توڕە بوونەکەی بێ تاقەتیەکیشی پێوە دیارە لەبەرئەوەی کە توڕە بووە پێی ناخۆش بووە هەندێک قسە و گوفتار هەیە کە کردوێتی کەواتە ئەو جۆرە کەسانە ئەبێت چی بکەن بۆ ئەوەی کە زاڵ بن بەسەر ئەو توڕە بوونەی خۆیانە بەتایبەتی هەندێک کەسمان هەیە بێ مەبەست ئەوە ئەکات و دوایی خۆشی بەڕاستی پێوە دیارە کە بێتاقەت بووە. ڕاستگۆیانە بڵێم بیرنەکردنەوەیە لەو بابەتانەی کە بەتەواوی باوەڕمان پێیەتی چونکە توڕەبوون هاڵێ زۆر جار لە بزەبت ئەو جۆرە کەسانە درەنگ توڕابن بەس کە توڕە بوون ها کوردەواری خۆمان ئەڵێ دۆ دۆشاو تێکەڵ دەکەن ئێستاش نازانم ئەم تێکەڵکردنی دۆ دۆشاوە ئەنجامەکەی چی ئەبێ بەڵام زۆر جار ئەگەنە ئەو ئاستی توڕەبوونە کە دوای زۆر درەنگ توڕابن بەڵام زۆر بەرز توڕابن و زۆر زووش یەنەوە time. بەڵام کێشەکە ئەوەیە لەو مەسافەی بەرزەیە کە توڕابێ کاردانەوەکان چین؟ حەقی هەمووی ئەکاتەوە؟ کاردانەوەکان چین؟ بزەبت لەو مەسافەی توڕەبوونەیە کاردانەوەکانیشی لە مەسافەی توڕەبوونەکەی ئادەم ئاڵێ ئاستەکەی بەرز بۆتەوە لەو مەسافەیە کاردانەوەکانی کاردانەوەی هەیە لەو مەسافەشا هێشتا کار ناکات. بەرامبەر کە توڕەی کردووە چ کارێ بکا ئەم کاردانەوەی هەیە بەڵام کاردانەوەکانی زۆر قورسن بڕیاری غەڵەت هەیە ڕەنگە کاری غەڵەت بکا بۆیە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەفەرموێ کاتێ توڕە بووی بە پێوە بووی دانیشە بە دانیشتنانەوە بووی پاڵکەوە یا یەکێ لە زانایان ئەفەرموێ ئەگەر توڕە بووی دەم و دەستت بگرە یا کەسێکی تر ئەڵێ شتێ بە دەستەوە بگرە و تەواو بیگوشە چونکە ئەگەر دەمت نەگری قسە ئەکەی. لە کاتی توڕەبوونیشا قسە ئەگەر بڕیار بێ ئەگەر هەرچیەکی تر بێ باش نییە ئەگەر دەستت نەگری زۆر جار دەست ئەوەشێنی ئەمەش هەر باش نییە بۆیە یانی وەک ڕێنماییەک بۆ ئەو کەسانی کە لەو مەسافەیە زۆر توڕە بن یانی ئەو پەڕی هەوڵی خۆیان بن دەمیان بگرن بڕیار نەیەن و زۆر جار قسە نەکەن و زۆر جار دەستی خۆیان بگرن ئەگەر بە پێوە بوون دانیشن دانیشتبوون پاڵکەون و ئەگەر مەجالی تیا بوو ئێمە زۆر جار کوردەواری خۆمان ئەڵێ تۆ زۆر توڕەی بڕۆ پەرداخی ئاوی بۆ بێنە پەرداخی ئاو بخوا یا دەست نوێژێ بگرێ دەم و چاو بشوات ئەگەر نازانم دوو شێ بکە یا با بڵێن خۆی بشوا یا دوو ڕکات نوێژ بکات وەرزشێکی بکە وەرزشێکی بچووکە ئەگەر ئەوەی نوێژ ناکا وەرزشێکی بچووک بکە ئەو شوێنە جێ بێڵە بڕۆ لە دەرەوە ئەو دەم و چاوە مەبینە کە تووڕەی کردووی. یان لانی کەم بۆ نمونە ئەو کەسەی کە توڕەی کردووە ئەو شوێنەکە بەجێ بهێڵێ چونکە هەموو بینینێکی لەو مەسافە کەمەیە هەموو ئەو کارانە ئەهێنێتەوە پێش چاوی کە توڕەی کردووە هەموو ئەو کارانەش چونکە بێزراو بووە کاردانەوەی لێ ئەکەوێتەوە بۆیە ئەمانە تەسەورەکەم واکە کە ان شاء اللە هێور بێتەوە وەزعەکە ئاسایی بێتەوە. باشە کاک محمد زۆر جار توڕەبوونەکان لێکەوتەی ئەبێ بۆ داهاتوو. مەبەستم لە لێکەوتەکە چییە وەکو بەڕێز ئاماژەو پێ ئەگەر تۆ دەمە بەکار بێنی لەوانەیە کۆمەڵێ ڕستەی نەشیاو بڵێی جا ئەمە گەر لە نێو خێزانێکا بێ چ باوکەکە بێ چ دایکەکە بێ ئەگەر مناڵیش لە نێوانیا بێ ئەمە ئەمێنێتەوە ئەم ڕستانە هەستەکەی ئەو کەسایەتی پێشووتر نامێنی لەبەر چاوی هەم خێزانەکە هەم لەبەر چاوی مناڵەکە بۆ لەبەرەوەی بە شێوازێ مامەڵەو کردووە مناڵەکە وا سێرە ناکاتەوە سۆز و خۆشەویستی هەبێ خێزانەکە وا سێرە ناکاتەوە سۆز و خۆشەویستی هەبێ لەم حاڵەتانەیا ئەبێ چی بکرێت بۆی کە تۆ ئەڵێی شتێکم کردووە بەڵام با باجەکەی بەم یانی ئەکرێ ئێمە ئەگەر ڕووبەڕووی ئەو حاڵەتانەش بووینەوە چارەسەرێکی هەبێ بۆ ئەوەی کە بێتەوە سەر ڕێچکەی. چارەسەرەکە لەو کاتەیا ناکرێ. ناکرێت. چارەسەرەکە لە پێش ئەوەوە ئەبێت تۆ بڕیاری ئەم چارەسەرەت یابێ. کاتێک کەسێک نەخۆش ئەکەوێت و ئەچێتە نەخۆشخانەیەک هیچ جۆرە دەرمانێکی لێ نیە چارەسەر وەرناگرێ. بەڵام لە نەخۆشخانەیەک هەموو جۆرە دەرمانێک ئامادەیە. بۆی ئەگەر کەسێک تووشی ڕووداوێک بوو، تووشی نەخۆشیێک بوو هاتە ئێرە چارەسەر وەربگرێ. ئەبێ ئەم چارەسەرانە ئامادە بن بۆی لەم کاتەیا بەکاری بهێنرێ. کەواتە چارەسەرەکەی پێشوەخت ئەنجام بدرێ، ئەو پەروەردەیە کە خاتوون باسی کرد. چونکە ئەگەر نا، وەک خۆت باست کرد، کە کەوتیتە ئەو قۆناغە و چارەسەرەکانت پێ نەبوو باجی هەیە. باجەکەی ئەوەیە ئەو کەسایەتیەت نامێنێ وەک خۆت باست کرد، ئەو متمانەیەت نامێنێ، ئەو سۆز و خۆشەویستیە نامێنێ، ئەو پەیوەندیە نامێنێ. کەواتە ئەبێ هەموومان. ئیش لەسەرەوە بکەین ئەگەر ڕۆژێ لە ڕۆژان کارێکی وا گەورە هاتە پێشەوە شایەنی ئەو بوو کە ئێمە زۆر توڕە بووین کاریگەریمان لەسەر ئەوە هەبێ کە بتوانین خۆمان کۆنترۆڵ کەین بە دڵنیاییەوە ئەتوانین من ناڵێم کۆنترۆڵ توڕەبوونەکە لە سەدەوە ئەنێتە سفر بەڵام سەد لە چ بڕیارێکی بەدواوەیە 50 چ بڕیارێکی بەدواوەیە 60 چ بڕیارێکی بەدواوەیە توڕەبوونەکەت ئەگەر 100% کۆنترۆڵ نەکات بەڵام 100% کاریگەری لەسەر بڕیارەکانت هەیە لەو کاتەیە. بۆیە لەو کاتەیا چارەسەرمان نییە، چارەسەرەکە هی پێشوەختە. هەرچەند باسی ئەوەم کرد بۆ نمونە دانیشتنەکەیە، ئاو خواردنە، دەست نوێژ گرتنە، بەڵام زۆر جار ئەمە بێ کەسی کەسی بەرامبەر بۆی بکات نەک ئەو کەسەی کە توڕەی کردووە. بۆ نمونە سێ نەفەرین لێرەیە، من خاتوون توڕەکەم، تۆ ڕێنماییەکەی کە ئاو بخوا نەک خۆم ڕێنمایی کەم. تۆ ڕێنمایەکەی کە بۆ نمونە پەرداخی ئاو بخوا کە دەموچاوێ بشوا کە شتێ لەو بابەتانە. کەواتە چۆن سوود وەربگرین لەو کەسی سێیەمە کە وەکو خۆمان ئەڵێ قسەی خێر شەرت نەکەین تا کەسی سێیەم ئامادە هەبێ. ئا قسە ئەڵێ قسەی خێر ئەکات یانی زۆر جار بەرکەوتەمان هەبووە دوو کەس ئوتۆمبێلیان پێ بوو لەسەر شەقامە یانە بەیەکە هەردووکیان لەبەر ئەوەی شتەکە کتوپڕ بوو هەردووکیان هەڵچوونیان هەیە سەرێکی کەسێکەوە سێڵێ دە تۆ بوەستە پەلە مەکە با کێشەکان خۆمان حەلی کەین کەسیکەی تێ نەبووی تووشی هاتوچۆ ئەمە نەبیت ئەمە پێڵێن قسەی خێر لە بابەتەکە کەسە هەڵچوەکان دامرکێنێتەوە چۆن بتوانین وزە لەوانە وەربگرین ئەو کەسانە کازانی دەگمەنن. بەڵام هەنێ جار پێچەوانەکەشی هەیە. پێچەوانەکەشی هەیە کەسێک هەیە خراپترە. ئەبێ ئێمە تێبگەین لەوەی کە هەر لە قورئانی پیرۆزیشا هاتووە ئەوە ئەمڕۆ بشورا ڕاوێژکردن یانی ئەبێ تێبگەین با بڵێین بۆچوونی چەند نەفەرێکی جیاواز ڕەنگە کاریگەری ئەمەش هەمیشە نا بەڵام ڕەنگە کاریگەری زیاتری هەبێت لە بۆچوونی تاکە شخصێک و بێت تێبگەین ئێمە ئێستا ئێستا ئیش لەسەرەوە بکەین لە کاتێکا کە تووڕە بووین گوێ لە کەسانی بەرامبەر بگرین ئەبێ لەم کاتەیا ئیشی لەسەر بکەین کە ئارامگر و لەسەر خۆین چونکە لە کاتی تووڕەبوونا تۆ نامەجاری ئەو هەموو بیرکردنەوەت نامێنێ تۆ بڕیارەی بەڵام ئێستا بیرت کردۆتەوە بۆ ئەو کاتە. لەو کاتەیا من چی بکەم؟ لە کاتی تووڕەبوونا زۆر جار وەک فلیمێک لە ماوەی چەند چرکەیەکا با بڵێم هەموو ژیانی ڕابردووت هێتە باوەڕکە ڕێک ئەوە بێتەوە بیر پێش چاوت ئەم تووڕەبوونە چ کەسایەتیەک بە تۆ بەخشێ جا جوانترین قسە ئەوەیە ئەڵێ لە کاتی تووڕەبوونا بەس سەیری دەموچاوی خۆت کە دەموچاوی خۆتت لە بیر بێ ئێستا سەیری دەموچاوی خۆت کە کە هێمن و ئارامگر و لەسەر خۆی لە کاتی تووڕەبوونیشا سەیری دەموچاوی خۆت کە. 70 ساڵ تەمەنت ئەباتە سەرەوە ئەو هەموو چرچی و لۆچیە یەتە دەم و چاوت ئێمە وا لە خۆمان بکەین یانی پێش هەموو کەس پێش پێش بەرامبەر بیر لە خۆم بکەمەوە لە جەستەی خۆم و لە دەروونی خۆم و لە کەسایەتی خۆم یانی بێ بەڕاستی بیر لەوانە بکەینەوە. زۆر باشە کەواتە ئەتوانین بڵێین هەندێ جار هەیە ئێمە لەگەڵ هەندێک کەسا هەست بە نائارامی ئەکەین هەست بە تووڕەبوون ئەکەین ئەکرێ بڵێین ئاساییە ئەگەر ئێمە بڕیار بێن ئیتر لەگەڵ ئەو کەسانەیا نەبین لەبەرئەوەی هەر جارێ ئەڵێ با من زاڵم بەسەر تووڕەبوونەکەی خۆما با زاڵم بەسەر ئەوەی کە لەسەر خۆ بم لەگەڵ ئەو کەسە بەڵام کاتێک کە بەرکەوتەتان ئەبێت ناتوانیت. ئێمە با بزانین توڕەبوون چی دروستی ئەکا یانی سەگ کە من و تو یەکمان بینی. لەپڕ توڕەبوونێک بە دەموچاومانەوە دەرەکەوێ. دوو کەس کە یەکە بینیت لەپڕ بە شەڕ و بە توڕەبوون و بەوە دەست پێکەن، بەم هەڵچوونە بەرزە دەست پێکەن؟ نەخێر. گفتوگۆکەن، ڕەنگە باوەش بەیەکا بکەن سەرەتا، بە تایبەتی ئەمە لە خانمانا هەیە کە زۆر جار یەکە بینن باوەش بەیەکا ئەکەن، یانی موحیبەتێکی زۆر بۆ یەک ئەنوێنن. دە خولەک پانزە خولەک بەیەکەوەن سەیرەکەیت ئەرەوەڵا قەومێ هەڵچوونێکی بەرز ڕوو ئەیا. ئەم هەڵچوونە چی وای کرد دروست بێ؟ گفتوگۆ. لە گفتوگۆ ئەبێ بە مناقەشە. لە مناقەشەوە زۆر توند دەبێ ئەبێ بە توڕە بوون. بۆیە لە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام ئەفەرمێت، من کەفیلی ماڵێک ئەکەم لە بەهەشتا بۆ ئەو کەسەی واز لە مناقەشە ئەهێنێ ئەگەر لەسەر هەقیش بوو. یانی ئەبێ بۆ نمونە ڕێگرییەکان لە توڕەبوون ئەوەیە ئەگەر کەوتینە ناو مناقەشەیەکی قووڵەوە گفتوگۆیەکە ئیتر لە زیاد لە پێویست کات دەخایەنێت زیاد لە پێویست بۆ نمونە یا نایەوێت تێبگا یا ئینکاریەکە یا بەڕاستی لەم قۆناغەیە بە تۆ تێناگا یا کاتەکەی شایەنی ئەوە نیە واز لەو جۆرە گفتوگۆیانە بێنین بۆ ئەوەی نەگەین ئەبێ ڕێگری لێ بکەین لەو کاتەیا. کەواتە ئەتوانین بڵێین بۆ نموونە کە من بزانم سەرکۆ بە هەندێک باس هەیە لەوەی کە تووڕە ئەبێت پێی ناخۆشە جا باسەکە سیاسیە باسێکی کۆمەڵایەتیە پێی ناخۆشە ئەکرێ بڵێم من ڕێز لەو هاوڕێیەتیەمان بگرم لەو هاوکاریە بگرم لەوەی کە ئێمە بەیەکەوە لە یەک شوێنا کارەکەین و هاوڕێی یەکترین من ئەم باسانە نەکەمەوە. بە دڵنیاییەوە سەرەتا ڕێزگرتنە لە خۆت ئینجا ڕێزگرتنە لە کاک سەرکۆ بە دڵنیاییەوە ئەبێ چونکە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەگەر زۆر گەورە نەبێ نافەرمێت واز کەفیلی ماڵێ یەکەم لە بەهەشتا بۆ ئەو کەسەی واز لە گفتوگۆیە ئەم ناقەشێکی قورس هێنێ حەتا ئەگەر هەقیشی لەسەر بێ بۆیە تۆ تەنانەت ئەگەر هەقیش بە تۆ بوو یانی زۆر زۆر دڵنیای تۆ هەواڵەکەت بینیوە نازانم یانی دڵنیای هەواڵەکەت بینیوە خۆت لەناو وەزعەکەیای کاک سەرکۆ باوەڕت پێ ناکا بۆ لەبەرئەوەی ئەم نەیبینیوە خوا نەکا لە ڕابردووا شتێکی تری لە تۆ بینیوە نا ناڕاستگۆیە شتێ لەو بابەتە ئێستا ئەگەر ئەم هەقیشی بێ باشترین شت ئەوەیە کە تۆ لەم کاتەیا مادەم لەسەر هەقیشی واز لە گفتوگۆکە بێنە واز لەم ناقەشەکە بێنە تا قۆناغێک یەتە پێشێ کە کاک سەرکۆ باوەڕ بەوە کە ئەو کاتەش هەردووکتان گفتوگۆ لەسەر بابەتەکە بکەنەوە. دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس کاک محمد سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە ئێمە هەمیشە بتوانین لەسەر خۆ بین. دەستەواژەکە بۆ خۆی لە خۆیا وزە ئەبەخشێ، هیوادارین لەو هەڵچوونانە بەردەوام دوور کەوینەوە، ئەگەر کەسێکیش هەبوو ئەم هەڵچوونانەی هەبوو با ئێمە هاوکاری بین نەوەکو لەوەی کە زیاتر هانی بەین کە بتوانێ هەم دەست و هەم دەمی وەکو کاک محەمەو بەکار باسی کرد بەکاری نەیەنێ بۆی کە لە داهاتووە جارێکی تر نەبێ بە گرفت بۆی. دووبارە سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ خۆش.